من وەک کچێکی ڕۆژهەڵاتی خۆم بە بەرپرسیار دەزانم لە بەرابەر ڕۆژئاوا، ڕۆژهەڵات، باکوور، باشوور کە ئێستا ئەو بارودۆخەی ڕۆژئاواش تێیدایە ئێمە هەموومان پاڵپشتیان دەکەین و لەگەڵیانین بەجێیان نایەڵین بە تەنیا. ژن ئێستانە لە سەردەمی بڵێم قەدەم خێر و لە سەردەمی مەستورە ئەردەڵان و لە سەردەمی ئێمە ژنی شۆڕشگێڕ و شەڕوانمان بووە ئێستانە ئێمە ژن هەمیشە بەشدار بووە وەکو پێشمەرگە وەکو چەک هەڵگر ژن و پیاو هیچ جیاوازێک نابینین لە مەدانی خەباتدا ژنی ئێمە هەمیشە ڕۆڵی بەرچاوی بووە، ئەگەر لە شەڕیشدا نەبووبێ پشتیوانی لە مێردەکەی کردووە، سەنگەری بەجێ نەهێشتووە بۆ ئەوەی ببێتە ورەیەکی بەهێز بۆ پاڵپشتی لە برا و کەس و کار و مێردەکەی لە مەدانی خەباتدا. ئەو ئەوە ڕەت دەکەمەوە کە بۆ دەبێت ژن لە مەدانی خەباتدا نەبێت، ئەو کچە شەڕوانەی کە بە قەناسەکەی خۆی ئاخرین فیشەکی لە خۆیدا، بەڵام دوژمن ئەوەندە بێ بەزەیی و بێ ڕەحم بوو لە تەرمەکەشی ترسا تەرمەکەی لەسەر باڵەخانە فڕێدا خوارە. من لەگەڵ قسەی ئەو مامۆستایە ڕەت دەکەمەوە وەک ژنێک من خۆم شکایەتم لێ هەیە کە هەرێمی کوردستان دادگایی بکا. پەیمان عەبدولرەزاق، شاعیر و نووسەر لە شاری کۆیە دادەنیشم. بە نیسبەت ئەو ڕووداوانەی ڕۆژئاوا، ڕووداوی زۆر زۆر دڵتەزێنی تێدایە، بە تایبەتی ئەوانەی کە بوونە وەک یەعنی ئەو ڕسمانەی کە بڵاو دەکرێنەوە، ناخی هەموو شاعیرێک، هەموو ئینسانێک، ئیحساسی هەموو ئینسانێکی هەژاند، بەدەست خۆت نییە. تەماشای هەر فەیسبووک هەر شتێک دەکەی دەبینی مەوزوعی هەڵدانی ئەو کچە نازدارەیە. یەعنی خۆ فەرقی ژن و پیاو لێرەدا نییە لە خەبات، بەڵام لەگەڵ ئەوەش یەعنی غەدرێکی گەورەیان لێکرد، هەڵدانە خوارەوە، ئیبادەکردنی ئینسانیەت و یەعنی ئەو پەڕی نائینسانیەتە. ژن هەر بە شاری کردووە، ئینجا با کەم بێ یان زۆر بێ. ئێمە یەک لە باری خۆمان لە زەمەنی لە پێش نەوەتەکان لە هەشتایەکان بەشداری شۆڕش بووین. یەک لە باری خۆم بەشداری شۆڕشم کردووە. با ئینجا بە هەر شێوەیەک خزمەتی پێشمەرگە بێ، خزمەتی بریندار بێ، یارمەتی ماڵ و کەسوکاری شەهیدان بێت، بە هەموو شێوەیەک، بە هەموو ناخۆشیەکان ئێمە لەگەڵ شۆڕش بووین، چەکمان هەڵگرتووە، لە هەموو ناخۆشیەکان لەگەڵ بووینە، لە ئەنفال لەگەڵ بوونە، ژنان لەگەڵ بووە، خێزان لەگەڵ بووە، ماڵ و منداڵ لەگەڵ بووە. یەعنی چۆن جیاکردنەوە یەعنی چی؟ پیاو بە تەنیا قەت قەت ناتوانێت بە تەنیا یەعنی ئەو بارە بە تەنیا هەڵبگرێت. بەم بۆنەوەیە پێم خۆشە شعرێک لەسەر ئەو دەنووسم. ئەی عەرشی جوانم، پیرۆزترین ئاسمانم، لە سوورەتی یەزدانیتدا ژن و بەهەشت لە یەک پۆرگدا هاتنە وجوود. لە لانکەی خاک و عیشقی پاکیزەدا بە یەک دەسرازە بەند کرابوون. جارێ خاک و نیشتمانی ژیان بە ستران و هەناسەی ژنان تونیەتی نەشکابوو. لافاوی جەهالەت پەرستی نەمروود جەهەنەمی دابەستی. وا ژنان ئەسوتێنن ناخ و جەستەی لێرە، وا ئەتک ئەکرێن ژنانی ئاشتیخواز لێرە. ئاخۆ چەند تینووە ئەوین و باغی بۆ چڵی بەهاری ژن و ژیان و ئازادی، شەمشەمەکوێرە ناشەرعەکان تۆقیون لە سێبەری هەر ژنێ، هەڵیان واسیوە سێدارە مردنێ، ڕاپەڕین هەرگیز ناپسێ چەند داخ و سەر هەبێت. بە مەعنای ئەوەی هەر بەردەوامە، خەبات هەر بەردەوامە، سەردانانەوە.